ئێمە ئەو کۆمپانیای زێر خۆمان بە خۆشحاڵە زانین کە بۆ ساڵی سێمە لە سەدێک بەشدار دەبین لە پێشانگای نێودەوڵەتی بەهاری سلێمانی و بە شێوەیەکی گشتی بابەتەکانمان بریتیە لە موادی خۆراکی و موادی پاکەرەوە لە ABC و لیا و هایەت و دووبارە خۆمان بە خۆشحاڵە زانین کە بە داشکاندنێکی زۆر تایبەتەوە بەشدار دەبین و کڕیارەکانمان دەتوانن بە شێوەیەکی ڕاستەوخۆ سوودمەند بن لە بەرهەمەکانمان دەبێت.